لەگەڵ میوانم محەممەد کەمال کە لەگەڵمان میوانە. کە پێشبینیکاری کەشناسی و بوومەلەرزەزانییە، گفتوگۆی زیاترەکەین. ئەم کاتەت باش بەڕێز محەمەد. ئەم شەپۆلی کە باسیەکەین کە ئەمڕۆ باران و بەفرە تا کەی بەردەوامە بێ و لە کام ناوچانە بەفرە بارێ؟ بەڵێ سڵاوتان لێ بێت و بەیانیتان باش. دیارە سوپاس بە خوای گەورە لە درەنگانی شەوی ڕابردوو شەپۆلێکی بارانبارین و بەفربارینی دەریای ناوەڕاست داخڵی ناوچەکانی هەرێمی کوردستان بووە و لە ئێستاشدا کاریگەری ئەو شەپۆلەیە لە ناوچەکانی گەرمیان و کەرکوک و پارێزگای دهۆک ناوبەناو دەستی پێکردووە و پێشبینیمان وایە بە درێژایی کاتەکانی ئەمڕۆ سێشەمە بارانبارین بە شێوەیەکی زۆر زۆر باش لە ناوچەکانی هەرێمی کوردستان درێژەی هەبێ بە تایبەتی لە بەشێکی ناوچەکانی گەرمیان و پارێزگای هەڵەبجە و پارێزگای سلێمانی و هەروەها پارێزگای هەولێر و ئیدارەی سەربەخۆی سۆران و ڕاپەڕین پێشبینیەکەین بڕێکی باشی بارانبارین لەم ناوچانە بە گشتی تۆمار بکرێت لەگەڵ ڕوودانی هەورەتریشقەی توند و چالاک کە بەشێکیان زۆر بەهێزن و بەر زەوی ئەکەون و لە هەندێک ناوچەی دیاری نەکراویش پێشبینیمان وایە کە بڕێک تەرزەی لەگەڵا بێ. هاوکات لەگەڵ هاتنی ئەم شەپۆلە دابارینەدا بارستاوایەکی ساردیش داخڵی نێو ئەم شەپۆلە بووە و پێشبینیمان وایە کە بە گشتی لە کاتەکانی ئەمشەو و سبەی چوارشەممە بەفربارین ئەوە جگە لەوەی کە ئەمڕۆ لە ناوچە شاخاویەکان بەفرەبارێت ئەمشەو سبەی چوارشەممە پێشبینیمان وایە کە بەفربارین بێتە نێو بەشێکی سەنتەری شارەکانی هەرێمی کوردستان و لەوانەش پارێزگای سلێمانی و ئیدارەی سەربەخۆی سۆران و پیرمام و هەروەها مێرگەسوور و پێنجوێن و شیلادزێ و ئامێدی و بامەڕنی و قەرەداغ و بەشێکی زۆری ناوچە شاخاوی و کوێستانیەکانی هەرێمی کوردستان. باشە بەڕێز محەمەد ئەم شەپۆلەی بەفر و باران بارینە دوایین شەپۆلی بەفر و باران بارینە بێت یان با بڵێین لەم ساڵە ئەم شەپۆلە هەر بەردەوامە بێت بە چەند جارێکی دیکە؟ واتە مەبەستم وایە جلوبەرگی گەرمی زیاتر بکڕین، قەمسەڵە بکڕین، سۆپاکانمان حازر کەین، دایبنێین، نەیپێچینەوە، کۆی نەکەینەوە بڵێین تەواو بوو ئیتر سەرما هەر ئەو وەرزە بوو کە هات و تەواو بڕایەوە. بۆ ئەوە ئاگادارمان کەرەوە بۆی کە دڵخۆش بین زیاتر چێژ لە سەرمای ئەم زستانە ببینین. وڵی هەواڵێکم پێیە هەر زۆر زۆر دڵخۆشکەرە ینی جگە لەوەی کە ڕەنگە بۆ ئەو ناوچانەی کە دانیشتوانی کە لە ناوچە شاخاویەکانن ڕەنگە تۆزێک زەحمەت بێ بۆیان چونکە ئەوان هەمیشە لە نێو سەرما و سۆڵیان بەڵام نەخێرەمە کۆتایی نیە و بگرە سەرەتای دەستپێکی سەرما و شەپۆلی بەفربارینە لە هەرێمی کوردستان. هەر لە پاش کۆتایهاتنی ئەم شەپۆلە، بۆ ماوەیەکی درێژ پلەکانی گەرما لە هەرێمی کوردستان بە گشتی دابەزێ، واتە لە ڕۆژی پێنجشەممەوە پێشبینی دابەزینێکی زۆری پلەکانی گەرما ئەکەم کە لە هەموو ناوچەکانی کوردستان، واتە هەر لە خانەقینەوە تاکو ئەگا بە زاخۆ پلەکانی گەرما لە کاتەکانی شەودا بۆ چەندین پلە ژێر سفر دائەبەزن، شەختە و بەستن و بەستەڵەکێکی زۆر لە هەرێمی کوردستان پێشبینی ئەکەم ڕووبا و بەدەر لەوە پێشبینی هەیە کە لەوەی کە لەسەر نەخشەکانە دەرکەوتووە هەر لە 20ی مانگە واتە لە نێوان کۆتایی 15 ڕۆژی کۆتایی مانگی یەک پێشبینیمان وایە کە دووبارە بەفربارین بێتەوە دروست لە 20ی مانگ 20ی ئەم مانگی کە چەند ڕۆژی داهاتوو لە ناوچەکانی کوردستان دەست پێکا پێشبینیمان وایە کە دووبارە بەفربارین بێتە نێو سەنتەری شارەکانی هەرێمی کوردستان کە ئەگەر بێت و بەم شێوازەی ئێستا بمێنێ ئەوە دڵخۆشکەرە بێ، بەدەر لەم شەپۆلە بەفر و سەرمایە، بێگومان هەتاکو کۆتایی ئەم مانگە و تەنانەت مانگی دوو پێشبینیمان وایە کە ئاستی باران و بەفر و سەرما لە هەرێمی کوردستان لە ئاستێکی باشا بێ، ئەوەی کە جێگەی دڵخۆشیە و مژدەیە کە زۆربەی خەڵک چاوەڕێی ئەم مژدەیە ئەکات کە بە پشتیوانی خوای گەورە پێشبینیمان وایە لە ڕەمەزانی ئەمساڵ و هەروەها جەژنی ڕەمەزان و تەنانەت نەورۆزیش لە هەرێمی کوردستان کەشێکی جیاوازی پڕ باران و بەرەکەتمان هەبێت. باشە با پرسیاری ئەوەت لێ بکەم کە من لە نەخشەکە لێم و دیارە بینەرانیش لێیانەوە دیارە کە لە ناوچە شاخەکان هەر لە خوارەوە تاوەکو سەرەوە نەخشەکە نیشانمان ئەدات کە شەپۆلی بەفربارین لەم ناوچانە بەردەوامە بێت و بەفرێکی باش ئەبارێ ئەمە ئەو نەخشەیە کە نیشانمان ئەدات ئەمساڵ سوپاس بۆ خوا بەفرێکی باشمان ئەبێت هەروەکو پێشبینیکاری کەشناسی و بوومەلەرزانی زانی محەمەد کەمالیش ئاماژە بەوە دەکات کە ئەمە دواوەرزی بەفربارین نابێت و بۆ ناوچە شاخاویەکانیش بەفرێکی زۆر ئەبارێت بۆ ئەو ناوچانە هەرچەند دانیشتوانی ئەوێ سەختیەکە بینن بەڵام هەر جارێک کە ئەڵێن زستانێکی سارد هەبێ هاوینێکی گەرمیشی بەدواوە دێت پێشبینی ئێوە چییە ئایا هاوینێکی سەختمان ڕووبەڕووە بێتەوە؟ هەڵبەتە پێش ئەوەی کە بێمە سەر پرسیارەکەی بەڕێزتان، پێم وابێت دوعاکەی خۆت و کاک هەرێم گیرابوو کە وتان ئامین ئیشەڵا. چونکە لەم شەپۆلە پێشبینەکەم لە بەرزایەکانی کەلارش بەفری تیا ببارێت ئەگەر گۆڕانکاری ڕوونەدا. سەبارەت بە پرسیارەکەی بەڕێزیشت، بێگومان ئێمە ساڵ بە ساڵ پلەکانی گەرما لەسەر ئاستی جیهاندا چەند پلەیەک بە گشتی بەرزەوە، گۆی زەوی بە گشتی بەهۆی ئەو گۆڕانکاری و ئاڵانگاریە زەقەی کە لە کەشوهەوای جیهانە بە گشتی و گۆڕانی کەشوهەوایە دەرکەوتووە لەسەر جیهانە، هەرێمی کوردستانیش لێی بەدەر نەبوو ڕاستی. بێگومان هەنێ هۆکاری زانستی و هۆکاری مرۆیی واکات کە ساڵانە بە گشتی گۆی زەوی بە چەند پلەیەک ڕوو لە بەرزبوونەوە بکات، بێگومان هاوینی داهاتووش پێشبینیمان وایە کە هاوینێکی گەرم بێ، بەڵام ئەوەی کە جێگای دڵخۆشیە ئەتوانم بڵێم ڕاستەوخۆ هاوینەکە دەست پێ ناکا وەکو هاوینی ڕابردوو، چونکە بە حوکمی ئەوەی کە ساڵی ڕابردوو بە هۆی دیاردەی لانینا واتە ساردبوونی زەریای هێمن ئاستی بارانبارین بە گشتی کەم بوو، هەر بۆیە لە هاوینی ڕابردوو لە سەرەتای لە پێش ئەوەی کە داخڵی ناو وەرزی هاوین ببین هەر لە سەرەتاکانەوە لە کۆتایەکانی ناوەڕاست و کۆتایی بەهارەوە پلەکانی گەرما بە ڕێژەیەکی بەرچاو لە هەرێمی کوردستان بەرز بوو تا ئاستێک ئامێری فێنککەرەوەمان بەکارهێنا. بەڵام ئەمساڵ ڕاستە پێشبینیمان وایە کە هاوینێکی گەرم بێ بەڵام بە حوکمی ئەوەی کە درێژ ماوەی درێژبوونی شەپۆلەکانمان هەیە ئەمساڵ بەهۆی باشبوونی دۆخی بارانبارین بەگشتی جا ئەمە هەر با ببێمە مژدەیەکیش ئەم مانگە واتە ئەم مانگەی کە تیاین مانگی یەک، مانگی دوو، مانگی سێ و مانگی چواریش کە پێشبینیمان وایە دوو لە یەک باشتر بێ، سێ لە دوو باشتر بێت و نیوەی چواریش ڕێژەیەکی باشی بارانی تیا بێ. ئەمەش وا ئەکات کە ڕێژەی سەوزایی بە گشتی لە هەرێمی کوردستانا زیاد بکات و ئەو دووکەڵە زیان بەخشانەی کە لە چینەکانی بەرگە هەوا هەیە بە گشتی ببێتە هۆکارێک بۆی کە پلەکانی گەرما هێندە بەرز نەبێتەوە لە هەرێمی کوردستان و ڕێگر بێ. تەنانەت لە ساڵی داهاتوو دوو ساڵی داهاتووش بە گشتی لە هەرێمی کوردستان سوپاس بۆ خوا نیشانەی زۆر زۆر باش هەیە کە بە هیچ شێوازێک وشکەساڵی ڕووناداتەوە و و پێشبینی بارانێکی باش ئەکەین بەڵام ئەوەیە کە هاوینەکانمان هاوینێکی بێگومان گەرم ئەبێت. بەڵێ بەڕێز محەمەد کەمال پێشبینیکاری کەشناسی و بوومەلەرزەزانی لە هەرێمی کوردستان تەواوی پێشبینیەکانت دڵخۆشکەر بوون تەنانەت یەک پارچە لە قسەکان کە لە بەینی من و هەرێم جافا بوو هەرێم دوعای ئەوەی کرد کە لە کەلاریش بەفر ببارێ و لە گەرمیان ببارێت ئەوە لە پێشبینیەکانی جەنابت دەڵێی ڕەنگە لەوێیش بەفر ببارێت ئەمە دڵخۆشێکی زۆری بەدوای خۆی ئەهێنێت سوپاست دەکەین هەمیشە ئاوا هەواڵی دڵخۆشکەرت پێ بێت بۆ سروشت و کوردستانەکەمان سوپاس.